بەڵێ بەڕێزان لە تەوەری دووەمی باریت باش کوردستان لەگەڵتان دەبین لەسەر باسکردن لە کاریگەریەکانی نەشتەرگەری منداڵبوون لەسەر ژنان لەسەر دایکان پاش ئەوە نەشتەرگەریان بۆ دەکرێت دەبێت چۆن ڕێنمایی بکرێن لەلایەن پسپۆرانەوە و لە ڕێنمایی جەستەیی ڕێنمایی معنەوی و باس لە جۆرێکی تری نەشتەرگەریش دەکرێت لە ڕێگەی لەیزەرەوە من هەوڵدەدەم لە میوانەکەم پرسیار بکەم جۆرەی نەشتەرگەری چیەوە بە شێوەی گشتی نەشتەرگەریەکانی منداڵبوون چەند جۆرن و لە چی پێک دێن بە میوانداری دکتۆرە سومەیە عەتا نەقشبەندی پسپۆری نەخۆشیەکانی ژنان و مناڵبوون و جوانکاری بە لەیزەر و هەروەها نەزۆکی و بلوری کە لە ستۆدیۆ لەگەڵم ئامادەیە دکتۆرە سمەیە زۆر بەخێر بێی بەیانیت باش. بەیانی باش زۆر سپاس. سپاس با سەرەتا لەوەوە دەست پێ بکەین چەند جۆر نەشتەرگەری منداڵبوون هەیە جۆرەکانی چین؟ بەڵێ نەخۆشیەکانی ژنان و مناڵبوون بەشێکی بە حاڵەتی تەبیعی کۆتاییە بە حاڵەتی تەبیعی مناڵ بوون ڕوو ئەیا تیایە یان هەنێ حاڵەت هەیە پێویست ناکا بە نەشتەرگەری نەشتەرگەرەکان دوو نەوعمان هەیە یەکێکیان ساردی پێ ئەڵێن ئێمە و یەکێکیان کتوپڕی پێ ئەڵێن کتوپڕەکان ئەوەیە کە نەخۆشەکە هیچ ئامادە نییە بۆ ئەو عملیاتە بە حاڵەتی کتوپڕ بۆ یەکرێ مەسەلەن حاڵەتی مەسەلەن عملیاتی دووبارە بوون و با بڵێین دوو عەمەلیات زیاتر بێ ئەم نەخۆشە لە پڕا کەوێتە سەر ژانێکی زۆر ئەگەر نەشتەگەریەکەی بۆ نەکرێ ئەمە ئەبێ بە تەقینی ڕەحم و بێ بە نەزیفی و دایکەکە لە دەسەچێ ئەمە خێراکەیە حاڵەتی کەمان هەیە مەسەلەن حاڵەتی حملی خارج ڕەحمە کە لە بەدەل لە دووگیانەکان خارج ڕەحمە کەوا حاڵەتەکە ئەبێ بە شۆک زۆر کات ئەگەر فریای نەکەوی وەکو ئەو وایە بێ بە نەزیف داخلی واتا خوێنبەربوونی لە ناو جەستە ناچار ئەوە بە عەمەلیاتێکی کتوپڕەکرێ چونکە زیا لە بتڵێ بۆ دوو بتڵ خوێن کۆ بێتەوە لە ناو سکا ئەگە فریای نەکەوی دایکەکە یان ئافرەتەکە لە ناوەچێ حاڵەتی کەمان هەیە مەسەلەن برینە برینەکانە لە پڕا ئەسوڕێ ئەو برینانە پێڵێن ئێمە torsion cyst و با بڵێین کیسێکی گەورەیە لەسەر یەلکەدانە لە پڕا ئەسوڕێ ناچار تۆ ئەبێ خێرا فریای بکەوی نەشتەرگەری چکە زەختی دابەزێ ئەبێ بە حاڵەتی شۆک وەزعی خراپە بێ ئازارێکی زۆر دروستە بێ ئەمە بنسبە بۆ عەمەلیاتەکان کە تایبەتە بە ژنان و مناڵ بوون چەند جۆرێکی تریشمان هەیە کەوا بڵێن ها تایبەتن و با بڵێین هەستیارن و وردن ئەوە ئیشەکەی گەڕێتەوە بۆ لای خۆمان با بڵێین بۆ عەمەلیاتەکانی کە وەکو بڵێین عەمەلیاتی ساردی پێ ئەڵێین مەسەلەن یەکێکیە مەسەلەن نۆبەرەیە هیچ پێویستێکی پێ نییە بە عەمەلیات هیچ ئیمزا ئەکا مۆرەکە ئەڵێ من عەمەلیاتمەوێ قاچە کتێبە عەرزا ئەڵێ من ئیلا عەمەلیاتمەوێ حاڵەتانە هەیە هەیە ئەی چۆن نییە هەیە زۆرمان هەیە خاستەن جیلی تازە هیچی حەزی لە تەبیعی نییە هەمووی داوای نەشتەرگەریەکە چەنێ ئەتوانێ بە تەبیعیش بیبێ بە تەندروستیش بیبێ لەشی زۆر زۆر باشە بۆ سروشتێکە باوەڕکە داوا ئەکەن پێش کات دەربێ یەعنی ئێمە هیچ وەختێک باوەڕ ناکەم هیچ پسپۆڕێک یان هیچ دکتۆرێک حەز کا نەخۆش عەمەلیات کا چونکە ئێمە چەنێ ئاماژگاریانەکەین و هەروەها بە بە تەنسیق لەگەڵ جەماعەتی ویلادە کەوا ئیلا مەثەلەن بە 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 لجنە بێ بە لجنەی طبی بێ چونکە گوناحە ببن بە عەمەلیات ئەمانە هەرچەند لەگەڵ خۆیان قسەکەی هەرچەند لەگەڵ مێردەکەیا قسەکەی ئەیەنی ئەیبەی باوەڕکە هەیە طبیعیەکە بوویەتی ئەڵێ نە ئیلا ئەمە ئەبێ بە عەمەلیات ببێت ئیتر زۆر کات ئەگەر ئێمە بۆی نەکەین ئەڕوا دکتۆرێکی کە بۆیە کات ئەمە یەکێکە لە جۆرە ساردەکان ساردەکانی کەش چییە مەثەلەن حاڵەتێکمان هەیە پێویستی بە نەشتەرگەری هەیە کیسێکی هەیە کیسەکە با بڵێن حەجمەکەی ئاساییە حاڵەتێکی کتوپڕ نییە ئەتوانی چەند ڕۆژێ سەبرکەی لەسەری بازە جارێ چەند مانگێکیش زۆر کات تەجیلی شیەکەی بۆ دوای مەسەلەن عەمەلیاتی مناڵبوونەکەی کە لەگەڵیا بۆی بکەی یان لە دوای ئەوەوە بۆی بکەی ئەوانە عەمەلیاتی ساردیان پێ ئەڵێین یان جوانکارییە مەوزوعەکە جوانکاری مەسەلەن ئێمە هەنێ حاڵەت هەیە بۆ دامێن دوو نەوعمان هەیە هەمانە پێویستە ئیلا ئەبێ بیکا بەڵام کتوپڕ نییە مەسەلەن ئەڵێ میزە چورکێم لێیە ئەڵێ پیسایی مەسەلەن پیسایی قەبزە بم ئەڵێ با ئەبم بینم لە دامێنمەوە ئەڵێ ناڕەحەتم ئەڵێ باش نییە وەزعم لەگەڵ مێردەکەمە گلەیی هەیە شەڕە بێ لە بەینیانە وەزعیان خراپە بێ ئەمە با بڵێین دەرەجاتی هەیە یەک دوو سێ تەقسیمە بێ بە چەنێ داخزینی ناو ڕەحمەکە بێ زۆر کات ئێمە دوورینی دیواری پێشەوەی میزەڵانەکەین دوورینی دیواری پێشەوەی کۆم ئەکەین هەروەها هەڵبەستنی ڕەحمەکە ئەکەینەوە زۆر کات پێویستەکە جوانکاری دەرەوەی دامێنیشی زۆر باشە دوایی دێینە سەر ئەمە بەڵام وەکو زنجیرە پرسیارێ لەسەر. نەشتەرگەرەکان ئەمەوێ بمێنینەوە کە ئەم نەشتەرگەریانە ئەکرێت جەنابت ئاماژەت پێکرد هەندێک ئافرەت پێویستی بە نەشتەرگەری نیە خۆی داوا دەکات کاریگەریەکانی دواتر لەسەر ئەم ئافرەتە لەسەر ئەم دایکە چی دەبێت ئەم برینە چۆن ساڕێژە بێتەوە ئێوە چۆن قسە لەسەر ئەمە دەکەن بۆ خۆی نەشتەرگەری مەشاکلی دوو ماوەی چەندیشی پێویستە کە تۆ عەمەلیاتێک دەکەی نەشتەرگەریەکەی؟ نەشتەرگەری دوو بەشی هەیە بەشێکی پەیوەندی بە مەشاکلی بەنجەوە هەیە واتە مەخاتری بەنج بەشێکیشی پەیوەندی بە نەشتەرگەرەکە خۆیەوە هەیە بنسبە بۆ بەنجەکە لەوانەیە هەڵنەسێتەوە ئەگەر بەنجی عام بێ لەوانەیە تووشی شەلەل بێ چونکە ئەمە ئیمزا ئەکرێن لەسەری پێشەوەی بچنە ناو عملیات لەوانەیە مەسەەن brain death بێ مێشکی بمرێ با بڵێن جەستە ئەجوڵێ بەڵام مێشک ڕووی یاوە بەڵێ حاڵەتمان هەیە لە دەرەوەی وڵات لە ناو وڵات بەڵام خەڵکەکە ئاگای لەم لەمانە نییە دوور بێ یعنی ئەگەر ڕووبا لە ملیۆنا یەکێک لە وڵاتی ئێمە ئەڵێ ئەمە بۆ ڕوویە ئەی ئەمە نازانی ئەمە ڕوئەیا لە مزاعفاتی عملیات ئەڵێ بۆچی؟ هەرچەند قەناعەتی پێیەنی بابە مەیکە باش نیە بەڵام خۆی ئیمزای کردووە لەسەری و دێتە ژوورەوە. ئەمە بنسبە بۆ مەشاکلی بەنج. مەشاکلی بەنجی کەمان هەیە مەسەلەن پەیوەندی بە بەنجی نیوە هەیە. ئیحتیمالە سەحایا بگرێ. ئیحتیمالە ئێمە پێڵین meninges. یعنی التهابی قەباغەکانی مێشک. ئەمە ئەی ئەمە مەشاکلی بەنجی نیوەیە. ئەمە لە تەبعەن مەشاکلەکان لە عامیشە خراپتریشە بۆیە زۆر کات لە دایکەکانە هەوڵەیەن بەنجی نیوە بین بۆی مناڵەکە بەنج وەرنەگرێ بۆی دایکەکە بەنجێکی زۆر وەرنەگرێ بەس ئەو ئاستەی لە ژێر ناوکەوەیە بەس ئەوە وەرگیرێ حتا لە جوانکاریەکانی دامێنە ئێمە ئەوە بەکارێن زۆر باش ئەگەر نەشتەرگەریە بکرێ مەبەستی پرسیارەکەی منەوە بوو یعنی ماوەی چەندی پێویستە ئەم کەسە تاوەکو برینەکەی ساڕێژ ببێ؟ بەڵێ خۆی هەموو ئینسانێ ئیستە لەشی من وەکو لەشی تۆ نیە لەشی ئەم ئافرەتە وەکو ئەمە نیە هەیە پەیوەندی بە جەستەی خۆیەوە هەیە وەکو چارە وەکو زووبوونی چاکبوونی برینەکەی هە ئینجا ئێمە باسمان نەکرد مەشاکلی عملیات لەناو خۆیە مەشاکل لەوانەیە خوێنبەربوون ڕووبا لەو دەقەیە نەگیرێتەوە هەر لەم عملیاتێکی مناڵ بوون نەگیرێتەوە ئەو خوێنە وێڵاش لە پێش بێ نەزیفی داخلی ڕووبا زۆر کات پێویستەکە ڕەحم دەربێنین زۆر کات وای لێ تەفاقمەکە مەوزوعەکە گەورەتر ببێ گەورەترە بێ گورچیلەی لە دەستەیە و ئەمرێ دایکەکە ئەمە ڕوویا و بینیومانە و زۆریش هەیە ئەگەر فریا نەکەوی بۆ ئەو حاڵەتانە بەڵام ئیستا وەکو بڵێن بە تیمێکی گەورە بەهینێکی گەورە ئەو حاڵەتانە بەڕاستی ئەبێ لە خەستخانەیەکی تایبەتە خاستخانەیەکی گەورە سپاس بۆ جەماعەتی نەخۆشخانەی مناڵبوون بەڕاستی ئەوە تایە ئەکرێ بە تیمێکی گەورە بە تیمێکی باش کەوا دکتۆری پسپۆڕی نەخۆشیەکانی بۆریەکانی خوێنی تایە، دکتۆری نەشتەرگەری گشتی تایە، دکتۆری نەشتەرگەری میز و میزەڕۆی تایە، دکتۆری پسپۆری نەخۆشیەکانی ژنان و مناڵبوونی تایە، بێجگە دکتۆری پسپۆڕی بۆ وەڵامی پرسیارەکەم یانی مەبەستەوە بوو کە جەستەی ئەم کەسە جیاوازی هەیە لەگەڵ کەسێک ترا بەڵێ بۆ ساڕێژ بوون بۆ ساڕێژ بوون بێجگە ئەوە مەسەلەن تۆ عەمەلیاتی دووبارە بوونە ئەمە یەکەم دووهەم سێهەم گومان هەیە میزەڵان بکرێتەوە گومان هەیە وێڵاش لە پێش بێ نەزیف داخلی بێ ئەم دایکە ناڵێم دەرهێنانی ڕەحم بێ ئەم مشکیلانە هەیە لە عەمەلیاتەکانە هەروەها دوای ئەوە خوێن بەربوونمان هەیە دوای مناڵبوون ئیتر بە سروشتی بێ بە عەمەلیات بێ تەبعەن لە عەمەلیاتا ڕێژەکەی زۆرترە چونکە تۆ ئەم ڕەحمە خاستەن لە حاڵەتی elective ەکان یعنی حاڵەتی ساردەکان کە خۆی ویستویەتی کە من بیکەم ئەم ڕەحمە زیاتر کشاوە زی ئامادە نییە بۆ عەمەلیاتەکە حازر نییە بۆ عەمەلیاتەکە شتەکە کتوپڕ نییە گومان هەیە کە خوێن بەربوون ڕووبا دوای ئەوە زۆر باش هەروەها ئازارەکان ئازاری زۆر زۆرە گاڵتە بازاڕ نییە عەمەلیات بەڕاستی یعنی تۆ حەزت لە عەمەل تەبیعیەکە نییە بەڵام عەمەلیاتیش ئازارێکی کەواتە ئەم زۆری هەموو هەیە مزاعەفاتەی هەیە دکتۆرە بەڵێ. هەستان ڕۆیشتن خەوتن لە دوای بەڵێ. نەشتەرگەری چۆنە ئی ئافرەت و ئینجا دەبێت چۆن بێت؟ گەورەترین موشکیلەمان باس نەکرد کە لە کاتی عەمەلیات و دوای عەمەلیات ڕوئەیا باشە. کە جەڵتەیە ئیتر جەڵتەی دڵ بێ جەڵتەی بۆریەکانی خوێن ئەمەش بێ واردە ئەمەش بۆ واریدە ئەی ئافرەتەکە؟ چۆن جەڵتەی خوێن بێ جەڵتەی بۆریەکانی خوێن بێ هەروەها جەڵتەی تایبەت بە ئاوی مناڵەکەمان هەیە کە ئاوی مناڵەکە ئەچێتە بۆریەکانی خوێنی دایکەکەوە دایکەکە ئەمە لە تیا ئەچێ نەشتەرگەریە لە زیاتر؟ نەشتەرگەرەکە ڕوئەیا هەروەها لە خیلالی دە ڕۆژی یەکەمی دوای عەمەلیات بۆیە زۆر کات ئەوانەی گوماناوین کە قەڵەوەکانن کەوا نەخۆشیان هەیە وەکو بەڵێ. شەکرە تەبعەن شەکرە هۆکارە بۆ ناساڕێژبوونی باشبوونی برین. کە خوێنبەربوونیش ئەکا، زەخت، کە دایکەکە فشاری هەبووبێ، هەروەها با بڵێین ئێمە کە ئەم چارەسەرانەیان بۆ دائەنێین دوای ئەوە دەرزی ژێر پێستیان بۆ دائەنێین هەمانە وەری نەگرتووە ڕێک دوای ئەوە بۆ ماوەیەک عەمری خوای کردووە زۆر باش مردووە. با ئەوەنە بە بەڵێ نێگەتیڤیش ئەوە نەکەین ها بەڵێ بیانترسێنین بەڵێ مەبەستم کە هەر بڕیاری یاوە بەڵێ نەشتەرگەریەکە بکا ئەم بەڵێ ئافرەتە بەڵێ. دوای ئەوە چی بکات ئێوە ڕێنماییتان چیە لە مەسەلەن باسم کرد نوستنی هەڵسانی ڕۆشتنی لە دوای نەشتەرگەری دەبێت چی بکات؟ بەنجی عام چوار سەعات دوای ئەوە ئەگەر ڕیخۆڵەکان بگەڕێتەوە ئاسایی خۆیەوە پێڵین شت بخوا تر بە شتە سوکەکان سەوائیلە ئاوە شتە ئەمانەیە ئەمە بە نسبە بۆ عەمەلیاتەکانی مناڵبوون و کیس ئەمە پێڵین ئاو بخۆرەوە خواردن بخۆرەوە بشتی سوک بخۆ بۆی قەبز نەبێ بۆی تووشی پێچ و پێچ و هینەکانی ڕیخۆڵە نەبێ کە یەکێ لە مەشاکلەکانی دوای عەمەلیات شەلەلبوونی ڕیخۆڵەکانی و دەمارەکانی ناو سکە ئەمێنێ کە حاڵەتمان هەیە ڕوویاوە بە چارەسەری تایبەت بە داغڵبوونی دووبارە چارەسەرەکرێن لەلایەن پسپۆڕەکانی نەشتەرگەریەوە. هەروەها مەسەلەن لەوانەیە دوای ئەوە کە ئەینێریتەوە بۆ ماڵەوە حاڵەتە کتوپڕەکان یان حاڵاتە گرنگەکان تا زۆر کات باش نەبێتەوە ئێمە ناینێرینەوە بۆ ماڵەوە حاڵەتی ئاسایی مەسەلەن عملیاتێکم کردووە مەسەن کورتاجە کورتاج هیچی ناوێ حاڵەتەکەم باش بوو مشکیلەی نەبووە دوای سێ سەعات چوار سەعات سەحەتی تەمام بوو هەڵسایەوە دوای بەنجەکە منەی نێرمەوە ڕێنماییم چییە بۆی شتی سووک بخۆ باش بخۆ ئاساییە خۆی بشوا هیچ مشکیلەی نییە عەمەلیاتەکانیش هەروەها دوای 24 سەعاتی یەکەم ئەتوانێ بچێتە حەمامەوە دایکەکە هیچ مشکیلەمان نییە لەبەر ئەوەی شێوازی خەوتنەکەش لەبەرەوەی برین ئەبێ پاک بێ ئەبێ تاقیم کرێ ئەبێ پاکرێتەوە سیوان ئەگەر تەقەڵەکە دەفن بێ یان تەقەڵەکە دەفن نەبێ چکە ئەبێ تاقیم کرێ ئەو شوێنە و ساڕێژ کرێتەوە و داپۆشرێتەوە تا ئەوەنە دکتۆر و پسپۆری خۆی ئەیبینێتەوە بالنسبە بۆ شێوازی خەوتن شێوازی خەوتن هەموو جۆرێک ئەتوانێ بنوێ بالنسبە بەنجەکە عام بێ یان هین بێ لا ئەتوانێ ئەم لا ئەنوتوانێ ئیلا ئەگەر برینێکم هەبێ لەسەر ئەو side ە ناتوانێ حاڵەتمان هەیە drain یان بۆ دائەنین یعنی بۆری خوێنیان بۆ دائەنین خوێن بەربوونمان هەیە زۆر کات ئەبێ ئاگای لەوە بێ نەجوڵێ ڕانەکێشرێ عەزێتی نەیەرێ چکە بێ و خوێنە نەگیرێ و بێتە دەرەوە کۆ نەبێتەوە لە ورگەکە ئەمە لە حاڵاتەکانی کەوا با بڵێین. لەسەر شێوازی خەوتنەکە و ڕاکشانی لەسەر ئەی جێگەی چۆن خەوت، خەوتنەکە؟ چونکە لە ماوەی نۆ مانگا ڕەنگە نەتوانێ بە دڵی خۆی ئەو بەڵێ ئافرەتە بەڵێ پاڵکەوێ. زۆر کات دوای ئیستا نەشتەرگەریەکە دوێنێ دەتوانێ؟ نەخۆشێکم هاتبووی وت بە دانیشتنەوە ئەخەوم وتم چۆن ئەبێ بە دانیشتنەوە بنووی دووگیان بوو هیلاک بوو قورس بوو وتم نابێ ئەوەلەن نەخۆشەکە خۆی ئەبێ بە عەمەلیات مناڵی ببێ باش. نابێ زەخت بکەوێتە سەر دامێنی بە دانیشتنەکە زەخت ئەکەوێتە سەری ژانەکان زۆرترەبن چونکە ماوەکەی پێشوەختە ئەمانەوێت تەئجیلی کەین بۆ کاتێکی پێویست لەو کاتا بۆی دەربێنین زۆر کات لە دووگیانەکانا وا باشترە لە 38 بۆ 39 هەفتە دەربێ مناڵەکەی ئەگەر هیچ کێشەیەکی نەبێ حاڵاتی کتوپڕ ئێمە باس ناکەین مەسەڵەن زەختێتی ئەوە بە پێی بڕیاری پسپۆڕەکەی شەکرەیەتی بە پێی بڕیاری پسپۆڕەکەی مەسەلەن حاڵاتی هینمان هەیە کەوا نەخۆشی تایبەتی خۆیان هەیە ئایا حالاتی نەخۆشی نەفسی بێ نەخۆشیەکانی تر بێ ئەوە بڕیار بە پێی پێویستە خوێن بەربوون بێ ژان بێ ئەوە بە پێی پێویستە بۆ نەخۆشەکە. زۆر باشە کەواتە بابەتی شیرپێدانی سروشتی لەلایەن دایکەکەوە کە ئەم دایکە ینی زۆر جار ئێوەمانان ڕێنماییشەکەن کە شیردانی سروشتی گرنگی پێ بدرێت کە نەشتەرگەری کرا لەم حاڵەتەیا چۆن دەتوانێت شیر بدات بۆی کە ئەم تەقەڵی پێوەیە ئەم نەشتەرگەری کردووە چۆن دەتوانێت گرنگی بەو مناڵە بدات تا چەند ڕۆژ ناتوانێت ئەم شیرە بدا بە مناڵە یا بە شێوازێک ئەگەر ئەتوانێ بتوانێت یەکەم دەقە شیر با بە مناڵەکەی شتی وا نییە ئەو بەڵێ. خۆیان کردویانە بە بیانوو خۆیانە ڕوا قوتوە شیرێ هێنێ و بد هینەیەنێ و ئەمانە شتی وا نییە من بە نەخ لە عەمەلیاتەکە ئەتوانێ شیر با کە ئێمە خەریکین لە خوارەوە ئەتوانێ لە سەرەوە سستەرەکە بیهێنێ و شیری باتێ لەویا بەعکسەوە زووتر ڕەحمەکە ئەگەڕێتەوە جێگەی خۆی خوێنبەربوون کەمترەبێ جا خاستەن لە عەمەلیاتی هینەکانا ئێمە باسمان نەکرد بەنجی نیوە بەنجی نیوە دوای شەش سەعات زۆرکات قاچەکە ئەکەوێتەوە سەر ئیش هەڵەسێتەوە و هینەبێ من زۆر کات پێیان ئەڵێم چونکە دوای سەعاتێ لە عەمەلیاتی بەنجی نیوە ئەتوانێ بکەوێتە سەر لاکان و شیر با بیخاتە سەر دەستی خۆر خۆی ئاسایی مورافیقەکەی یارمەتی با یان سستەرەکەی ناو نەخۆشخانەکە کەوا یارمەتی با بۆی پاک کاتەوە پێشتر تەعقیمی کا بە دەستێکی پاک. و شیر با بە مناڵەکەی زۆر یعنی یەکسەر ئاساییە ئەتوانێ و کاریگەری لەسەر ئەتوانێ برین هیچ و مشکل نەشتەرگەری ئیلا اللهم ئەم نەخۆشە شتێکی حاڵەتێکی تایبەتی هەبێ کەوا نابێت ناتوانێت شیر با بە مناڵەکەی لەسەر عیلاجێکی تایبەت بێ بە نەوعێ یان ئەمە تا عیلاجەکانی عەمەلیاتی و بەنج بی بەنجەکەی نابێ شیرانی لەگەڵا بێ زۆر. بەس زۆربەی ئەبێ بیە. شتێک هەیە دکتۆرە لە نەشتەرگەری ئافرەتانە پێکەوە نووسان لە ئەندامەکانی ناوەیە ئەمە چییە گەر ڕوونی بەڵێ کەیتەوە؟ ئەمە ئێمە پێڵین چۆن ڕوویەیە؟ adhesion adhesion بەڵێ. adhesion هەمانە باوەڕکە ئیسە لەم ڕۆژانە نەخۆشێکم بۆ هاو یەک عەمەلیاتی بۆ نەکراوە یەک عەمەلیات حاڵەت حاڵەتەکە هاتووە بە حاڵەتێکی نەزۆکی نووسانەوەیەکی زۆر لە ناو سکیا با بڵین حاڵەتی با بڵین ها لە خواییەوە ئێمە پێڵێن endometriosis و تەکەیس و ئەم فلیمانە هەمووی نووساوە هەمووی بووە بە یەک پارچە ئەمە ئیشی خوایە لە خواییەوە ئەم نەخۆشە وایە بەڵام ئێمە بە نەشتەرگەری هەنێ لەشەیە باوەڕکاڵی قەت نەکراوەتەوە کە ئیشەکەین تایە هیچ ئەمەنە جوانە لەوانەیە حوتەم عملیاتیشی بێ پێویست ناکاتەوە بۆی بسوڕێنی ئەمەنە جوانە جێگەی ڕەحم و ئینەکەی لەشی خۆی زوو ساڕێژە بێ وەکو باسمان کرد کێشەی نییە هەمانە نە باوەڕ کە لە دوای یەک مناڵ وێرانە کە عملیاتی بۆ کراوە یان عملیاتێکی کیسی بۆ کرابێ نووسانەوەی نووسانەوەیەکی هەیە ئیتر بەسیترین شت مەسەرەن ڕیخۆڵە نووساوە پیایە میزەڵان نووساوە پیا کە ئەبێ کە لایە بی زۆر کات کون دروستە بێ میزەڵان ئەکرێتەوە ڕیخۆڵە ئەکرێتەوە ئیتر بۆیە خەڵکەکە لەوە تێناگا ئەڵێ من بۆ ئەوە کرایەوە من بۆچی وام لێهاو ئەی ئەوە مەشاکلەکانی عەمەلیاتە بێجگەوەی لە بیرمان نەچێ عەمەلیاتی سزریەن هۆکارە بۆ نەزۆکی کە تۆ ئەمەم کردەوە ئەمە دەستکاریم کرد نووسانەوە دروست دەکەم ئیزەن نەزۆکی زۆرترە احتیمالی نەزۆکیەکە زۆرترە هەروەها بێجگە ئەوە احتیمالی حەملی خارج ڕەحم زۆرتریش ئەبێت کە من عەمەلیاتێک لەناو حەوزا بکەم ئەمە یەکێکە لە ڕسکەکان کە خەڵک وازانێ عەمەلیات جا لە هەمووی خۆشتر بۆ یەکەی بڕۆمەوە بۆ ماڵەوە یعنی ئەڵێی ئەڵێی بۆ حەفلە هاتووە یەکسەر تۆ عەمەلیاتی عەمەلیات یعنی گاڵتە نییە تەبعەن ئەمە بەس لە وڵاتی ئێمەیە تۆ ئەبێ بە لایەنی کەمەوە من عەمەلیاتم کردووە بۆ یەکێ گومانم لێیەتی وەزعی باش نییە خۆم پێڵێم مەڕۆرەوە ئەبێ 24 سەعاتی یەکەم لە ناو نەخۆشخانەکە بێ چاودێری یەکەم وەزعی باش بوو میزی کرد سەحەتی باش بوو خوێنبەربوونم نەبوو بەعام باش بوو ئەوە خۆم ئزنیەم کەچی دانیشێ لەسەر مەسئولیاتی خۆی ئەڵێ ئیلا ئەڕۆمەوە دوای دوو سەعات لە عەمەلیاتەکە ئەی باشە ئەوە مشکیلەیە. با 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 دکتۆرە پیاویش بێنینە ناو مەوزوعەکەوە پیاو چی ڕۆڵێکی دەبێ هەبێت کە ئافرەتێک بە نەشتەرگەری بێ بە تەبیعی بێ مناڵی دەبێت لە ڕووی دەرونیەوە چۆن دەبێت دڵی ڕابگیرێ بەڵێ ڕێنمایی چیە لەم بارەیەوە؟ وەڵا خۆی ئیستا ئەگەر شتێک بڵێین لەوانەیە ئافرەتان بێتاقەت بن بەو قسەیە خۆمان لە خۆمانا نین وەکو ژن چکە مەسئولیاتی ماڵی لەسەرە و مناڵی لەسەرە و ئەمانە بۆیە زۆر کات پیاوەکە لە دەرەوەیە پیاوەکە لە دەرەوەیە بەها مەزاجی باشترە خەسەن ئەمە بۆ دووگیانەکان یان ژنەکان کە لە ماڵەوەن بۆیە بێ تەحەمولیان کەن بەڕاستی ئینجا فشاری هۆرمۆنە تێکچووەکان بەڕاستی زیاتر تووڕە بن یانی ئەوە تەبیعیە چونکە هۆرمۆنەکە ئەیکا توڕە ئەبن بێتاقەتە بن خەمۆکیان توشە بێ زیاتر ئەگرین زیاتر دڵتەنگە بن ئەبێ زیاتر چاویان لی بێ ئیستا دەرکەوتووە عالەمیەن ئەو دایکەی کە گوێگرێ لە مۆسیقا کە دایم دڵخۆشە مناڵەکەی سەرکەوتوترین مناڵە بێ چونکە لە ماوەی دووگیانیە ئاوا ئامادەی کردووە و ئاوا فێری کردووە کە یەتە دەرەوە ئەم مناڵە مناڵێکی relax ە مناڵێکی چاکە چالاکە دایکەکە چەند زیرەک بێ چەند با بڵین خەریکی خوێندنەوە بێ زۆر زۆر کاریگەری مناڵەکە زیرەک دەرەچێ یعنی ئەمانە هەمووی دەوری هەیە لەسەری لەبیرمان نەچێ شیردانیش بەشێکە لە زیرەکی بۆ مناڵ دایکەکە شیری خۆی باتێ ئەم مناڵە زیرەکترە بێ تەبعەن خوای گەورە وا دایناوە هەر ڕۆژێک و دەرمانێ ئەڕژێ یعنی هەر ڕۆژی و فائیدەیەکی هەیە بۆ دایکەکە بۆ مناڵەکەی شەروەها یعنی بزانە داهاتووی ئەو مناڵە چەند زیرەکە بێ هەروەها لەبیرمان نەچێ شیری قوتوو هۆکارە بۆ شەکرەی داهاتوو بۆ مناڵەکە چونکە قەڵەویەکە شیرێکە تۆ ئەمە حسێبی کە ئەمە ی دایکە ئی ئینسانە ئەوەی تر تۆ بڵێی تو نەڵێی ئەمە ی مانگایە یعنی عەرز و عاسمانی فەرقە ئەم دوو شیرە تۆ مونتەجێکی حەیوانی ئەیتێ مونتەجێکی ئینسانی نایەیتێ یعنی داهاتێکی بەشەر لە کوێ و داهاتێکی حەیوان لە کوێ یعنی چەنێ بتوانن دایکەکان شیر بن بێجگە ئەوە نەخۆشیەکانی مەمک ئەپارێزن یعنی من گەنجە مناڵە گوناحە بۆ بەکاری نایەنی هەنێکمان هەیە باوەڕکە ئەمەنە خۆیان خۆشەوێ ئەڵێ با مەمکم تێک نەچێ ئەمە طبعاان بۆیە باسیەکەم چکە زۆرە لە کۆمەڵگاکەمانە هەروەها بنزبە بۆ نەشتەرگەرەکان دەوری پیاو پیاو بتەوێ و نەتەوێ خێزانی خۆی خۆشەوێ باش. کە ئەیەنێ بۆ لای من دکتۆرە حەزی لە چیە بۆی بکە. ئەی دە باشە خۆتیش با بڕیارە هەبێ لە مەوزوعەکە حەزی لە چیە خێزانم بۆی بکە ئەی باشە خۆی ئەزانم من ئێ حەزی ڕەنگە لە چیە دوایش بڵێن ئەمە ئەی دوایی تەداخولی ئیشی ژنانە ئا ئەکا و. من زۆر کات زۆر کات پیاوەکە و ژنەکە پێکەوە ئەبینم ئاگەداری ئەکەمەوە ئەڵێم پێی ئەوە سەیرکە موشکیلەکەم ئەمەیە لە کاتی عەمەلیاتا شتێکی وا ڕوەیا وا ئەبێ بۆی پیاوەکە ئاگای لێ بێ سبەینێ ئینکاری نەکا بڵێ تۆ بە منت نەوت چونکە زۆر ژن هەیە باوەڕکە هاتۆتە ژوورەوە پێم وتووە بە تەبیعی ئەو بێ دە باوەڕەکەی چۆتە دەرەوە بە پیاوەکەی وتووە دکتۆرە وتوێتی ئیلا بە عەمەلیات. بە ناوی تۆوە وای. بە ناوی منەوە ئەی بۆیە لەبەر ئەوە ها موشکیلە ڕاستە. ڕوونەیا بێتە ژوور زۆر باشترە. باشە سەبارەت ئەو کاتەی ماوم ئەمەوێت لەسەر نەشتەرگەری بە لێزەر دکتۆرە چییە ئەم نەشتەرگەریە بەڵێ. کاریگەریەکانی لەسەر زوو ساڕێژ بوونەوەی برین و بەڵێ. بە شێوەیەکی گشتی چییە ئەم نەشتەرگەریە چۆن ئەکرێ؟ نەشتەرگەری بە لەیزەر با بڵێین عیلمێکی تازەیە کە بۆ حاڵاتی عەمەلیاتەکانی دامێن بەکارێت کە ئێمە پێشتر ژنەکانمانە خستە ژێر فشاری بەنجەوە ژێر فشاری تەقەڵ و بڕین و خوێن بەربوون و ئەمانە هەروەها ژێر فشاری ئەوەی کە ناتوانێت لەگەڵ پیاوەکەیا بێ بۆ ماوەیەکی زۆر ئەمە ئەم عەمەلیاتە باشەکەی لەوایە نەشت بە لەیزەرەکە بۆ ئەو ژنانەی کەوا دەرەجەی داخزینی ڕەحمەکەیان بە دەرەجە یەک و دووە ئەتوانم من بە لەیزەرەکە چارەسەری کەم خاستەن بۆ ئەو ئافرەتانەی کە نابێ بەنج وەرگرن سە حاڵەتێکم هەبوو چوار مناڵی بوو بوو ئەم بەڵام لەیزەرە پێویستی بە بەنج و شتیش نییە؟ بە هیچ هیچ پێویستی پێی نییە چونکە ئەمە بە erbium YAG لەیزەر بەکاریە یەعنی ئەچێتە ژێر تەبەقەکانی پێستەوە کە با وەکو ئەڵێن هاوڵاتی بچێتە سایتەوە لە گۆگڵا هەیە کە ئەمە یەکەم شوێن و یەکەم با بڵێم دروستبوونی لە ئەمریکا بوو دوایی هاتە دەولەکانی تەوە دوایی هاتە دەولە عەرەبیەکانەوە تازە هاتۆتە با بڵێین تقریبا ئاوا دوو ساڵێک ئەبێ هاتۆتە مسڕەوەت ئینجا وا تازە هاتۆتە دوبەیەوە وا هەمووی خەریکی ئەمەیە وەکو بڕوانامە من یەکەم کەس بووم کە بڕوانامەم هێنایەوە تیایا کە ئێمە فێر بووین لەسەری کەوا چۆن بەکاری بێنین ئەمە ئەمە بالنسبە بۆ ڕەحمەکەیە ئێمە دوای مناڵ بوون ئەمە کشاوە. ئا بەس بۆ دوای مناڵ بوونە بۆ دەرێنانی مناڵ ناتوانین نابێ نا نا ئەوە مەبەستمە بۆ بینەران ڕوونی کەیتەوە. نازوورمان هەیە لە عەمەلیاتی نەشتەرگەری با بڵێین ژنانە نەک بۆ دووگیان مەسەلەن دەرهێنانی ڕەحم بە نازوور ئەتوانم بکەم دەرهێنانی کیس ئەتوانم بە نازوور بیکەم دەرهێنانی حملی خارج ڕەحم ئەتوانم بە نازوور بیکەم کە فریای کەوم لە سەرەتاوە با بڵێین دڵنیابوون لە بۆریەکانی ڕەحم و ڕەحم بە نازوور ئەتوانم بیکەم نازووری ناو ڕەحم خودی خۆی هەمانە کە ئەمە دوای مناڵبوونەکە حاڵەتێک باسەکەن دوای مناڵبوون بە لەیزەر نازانم ئەوە جۆرێک لە باسمان چارەسەری و کرد داخستنەوە ئەکرێ؟ دایکەکان کە بە سروشتی ئەیان بێ داخزین ڕوئەیا مەرج نییە بە سروشتیش بیبێ زۆر کات کە قەڵەو بێ کە ماسولکەکانی لەشی شل بێ کە مناڵێکی زۆری بوو بێ بە نەشتەرگەری ئەو داخزینە هەر ڕوئەیا یعنی ئەڵێ بایەکە بێتەوە ئەڵێ میز خێرا خێراکەم ئەڵێ سەیتەرەم نییە بەسەر خۆما ئەم جیهازە چی ئەکا توندبوونی ئەم دیوارانە ئەکا برین دروستەکا و چاکیەکاتەوە ئەیدڕێ و چاکیەکاتەوە بەس بە شێوازی لەیزەر بە بێ بەنج ئێمە بۆی بەکارئێنین تەبعەن ئێمە لە سەرەتای دەستپێکردنی کۆتایی ڕەحمەکەوە دەست پێکەین تا بەرەو خوارەوە کە هەموو نەشتەرگەرێکە چارەکێ ناخاوێنێ کە بۆی ئەەکەین جەلساتە جەلساتەکە بەپێی پێویستی لەشەکەیە مەسەلەن هەمە بە یەک دانە ئیستیفادەی کردووە هەمانە دووی ویستووە هەمانە پێنجی ویستووە و ئەگە پێویست کا ئەتوانم دووبارەی کەمەوە هیچ زیانێکی نییە خوێن بەربوونم نییە دوای سێ ڕۆژ بۆ چوار ڕۆژ ئەتوانێ لەگەڵ پیاوەکەیا بێ هیچ موشکیلەی نییە لەو کاتە و زۆریش ئیستیفادەی لێ ئەکا کە ئەمە حاڵەتێکە بە قاچی خۆیە بە قاچی خۆی ئەڕواتەوە یعنی هیچ پێویست نەکا کە مرافقیشی لەگەڵا بێ چەند دەرمانێک یان برینێک وەکو کۆڵاجین بێ هەر شتێکی مڕەتب بێ کە ئێمە بۆی دانین ئەو شوێنە چاک بێتەوە تەواو. زۆر باشە دکتۆرە دوا پرسیارمەوە بێ دایکێک تا چەند منداڵ ئاساییە بە نەشتەرگەری لە دایک بەڵێ تا چەند منداڵ هەبووە بە نەشتەرگەری و کێشەشی نەبووە؟ ئێمە باسمان کرد عەمەلیاتەکانمان کتوپڕ و ساردمان هەیە یعنی سارد ئەوەیە کە توانم سەبرکەم لەسەری و پێویست ناکا من بیکەم ئەوە کتوپڕەکەوەی ئیلا ئەبێ بیکەم ئەگەر دوو عەمەلیاتی ڕابردوو بوو ئیلا بێ عەمەلیات بێ سێ عەمەلیات بوو ئیلا بێ عەمەلیات بێ چوار بوو ئیلا ئەبێ عەمەلیات بێ هەمانە پێشەوەی ئیشەکە بکەین پێی ئەڵێین ئەڵێین وێڵاشت لە پێشە نەزیفت هەیە ئەی پی ئێچی پێ ئەڵێین ئێمە لەوانەیە گومان هەیە ڕەحمت دەرگێنین لە کاتی عەمەلیاتەکە ئەمانە هەمووی ئاگەدارەکەینەوە. خوێنبەربوون مەبێ با پیاوەکەت ئاگادار بێ پێش وەخت ئامادەکاری بۆ ئەکرێ یەعنی لەش و لەشیش فەرقی هەیە هەمانە بە یەکەم عەمەلیات وەکو باسمان کرد ئەمرێ لێی دەرناچێ جەڵتەیە خوێنبەربوونە با بڵێین مەشاکلی ترە کە خۆی هەیەتی لەو کاتە هەمانە دوای یەک عەمەلیات مەسەلەن ئەوەنەی نەبردووە دوو مانگی نەبردووە سکی کەی کردوێتەوە چوار مانگی نەبردووە سکی کەی کردوێتەوە ساڵێکی نەبردووە سکێکی دیسان کرد چوار بە ئیلا عەمەلیات. ئەبێ عەمەلیات بێ ئەمە بۆ جێگەی تەقەڵ و عەمەلیاتەکە ئەتەقێ لە ناوە ئەبێ بە نەزیف داخلی بەڵێ. ئیلا بۆیە ئەبێ دووبارە بێتەوە هەروەها هەر عەمەلیاتێکی ڕابردوو مشکیلەم هەبێ ئیستە لەگەڵیا بۆ داهاتوو ئەبێ بکرێ وەکو عەمەلیاتی ڕابردووم هەیە بەڵام مناڵەکەم سوارە عەمەلیاتە منا عەمەلیاتی ڕابردووم هەیە مناڵەکەم دوانەیە عەمەلیاتە عەمەلیاتی ڕابردووم هەیە خوێنبەربوونی پێشوەختم هەیە عەمەلیاتە عەمەلیاتی ڕابردووم هەیە ئاوم کەم بۆتەوە عەمەلیاتە عەمەلیاتی ڕابردووم هەیە زەختی هەیە و سەیتەڕەم نییە بەسەریە عەمەلیاتە ئەمە مشکلەکانە بۆیە چەنێ بتانی خۆت نەخەیتە ژێر عەمەلیات هەمانە کردوویەتی پەشیمانە لێی ئەڵێ دکتۆرە با ئەمجارە بە تەبیعی بمبێ کە سەیریەکەی کاتی تی ئەپەڕێ ئەبێ بە چل هەفتە زیاتر ئەی ئەمە ژان دانانرێ بۆی ئەمە ژان دانانرێ بۆی نە ئەتوانم ژانی بۆ دانێم نە ئەتوانم بۆی بکەمەوە ئەوە ناچار ئیلا بێت تووشی عملیات بێتەوە. زۆر باشە دکتۆرە سومەیە عەتا نەقشبەندی پسپۆری نەخۆشیەکانی ژنان و مناڵبوون و جوانکاری بە لێزەر و هەروەها نەزۆکی و بلوریش سپاست دەکەم سپاس بۆ ئێوە لەشتان ساغ بێت سپاس دەستان خۆش.